دیارە ئێمە خۆتان زانن دوێنێ یەکەمین ساڵی تازە یەکەمین کۆبنەوەی مەکتەبی سیاسی بە سەرپەرشتی هەڤاڵ باڤڵ تاڵەبانی لە شاری کەرکوک کراوە بەخۆی لە خۆیان مایەی اهتمامدان بە کەرکوک و سەرجەم ناوچە جێناکۆکەکانەوە لە کۆبنەوەکەش ئیشارە بە زۆر شت دراوەی پەیوەندی بە حکوومەتی داهاتووی عێراق بە کێشەی ناوچە جێناکۆکان یان بەشداریکردنی کورد لە حکوومەتی داهاتوو ئەو کێشانەی کە پەیوەندی بە کەرکوک و ئەم ناوچانەوە لە بە تەحدیدیش دووز بە خۆتانەدان کێشە و کۆمەڵێک کێشە و گیروگرفتی هەیە و هاتنەکەی ئێمەش بۆ ئەم سنوورە بە دڵنیاییەوە دووز لای ئێمە بەشێکی دانەبڕاوە و تێدەگەین لە کێشە و گیروگرفتیەکانیان و هەم هاتنەکەشمان پیرۆزبایی لە کاک مەلا کەریم دیارە ئەم مەوزوعی نوێنەری کورد و یەکێتی و هاوپەیمانی لە شاری دووز سەر ڕای ئەو کێشە و یا ئەو ڕووداوانەی بەسەر دووزدا سەرکەوتنێکی گەورە بوو. ئەمن زۆر سوپاسی کاک ئاسۆ و وەفدی یاوەری ئەکەم کە ئەمڕۆ هاتنە خورماتوو لەگەڵ ئێمە دانیشتن بە دوور و درێژی قسە لەسەر دۆخی خورماتوو لەسەر باری خزمەتگوزاری لەسەر باری ئەمنی لەسەر پێویستیەکانی خەڵکی خورماتوو دواتریش لەسەر کاری حیزبی و ڕێکخراوەیی و پێویستیەکانی ئێمە ئەوە پشتیوانی گەورەیە بۆ ئێمە ئێستا خورماتوو بڵێین بەشێکە لە کەرکوک و جەنابی کاک ئاسۆ سەرپەرشتی بڵێین کەرکوک سەڵاحەدین ئەکا بۆیە ئەمە هەنگاوێکی باشە بۆ ئێمە و تەکانێکی باش بە وەزعی خورماتوو دا و بە هاتنیان ئەمڕۆ کە هاتنە ئەم سنوورە بۆ ئێمە کۆمەڵێک ئیشە باتە پێش زۆر سوپاسی هاتنیان ئەکەین و پشتیوانی برادەرانمان بە تایبەتی کاک ئاسۆ و برادەران کە هاتن لە دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی کاک ئاسۆ و وەفدی یاوەریشی لە سەرکردایەتی پشتیوانی گەورەیە بۆ ئێمە و بەشێک من ناڵێم هەموو کێشەی ئێمە بەوە چارەسەر نابێت چونکە خورماتوو بەڕاستی بە قۆناغێکی زۆر سەختا تێپەڕیە بەڵام تەکانێکی باشە بۆ ئێمە و هاوکاریەکی باش و پشتیوانێکی باشە بۆ ئێمە.